بینەرانی خۆشەویست، سڵاوی خواتان لێبێ. ئەم کاتە هەموو کاتێکتان باش. دیسان هاتینە لاتان بۆ پێشکەشکردنی بەرنامەی ڕێبەری هاتوچۆ. بڕگە و بابەتی بەرنامەکەمان ئەمڕۆ لەسەر سەرپێچی پابەند نەبوونی traffic light و ئیشارەتی پۆلیسی هاتوچۆ. بینەرمان بن. ئەم کاتت باش. باشتر. چۆنی؟ قوربان. بۆ ئیشارەتت دا؟ ئیشارەکە سەوز بوو، کە دەرچووم لە ناوەڕاست هاوڵین پرتەقاڵی بوو. پرتەقاڵی بوو؟ ئێمە لەو دیو مسەورێکمان دانەوە، لەم دیوش مسەورێ. ئەم traffic light ەی ئەو ئەم دیو کە بوو بە سەوز، واتە ئەوێ سوورە، غەڵەت قبوڵ ناکا. ئەوێ پرتەقاڵی بوو بە یارمەتی خۆت، ئێرە سوورە، حتا نەبێتە سوور ئەمە نابێتە سەوز. ئەمە تەسویری سە حالیان تەسویرمان کرد، تۆ لە ئیشارەتتدا باشە بوو. من کە سەوز بوو دەرچووم، من نازانم. چۆن نازانی؟ دوایش پرتەق کە سەوز دەرچێ. یعنی تۆ ئەگەر بە یارمەتی خۆت ئەگەر یەک دقە، یەک خولەک، دوو خولەک چاوەڕێ بکەیت، یەک ئەوە خۆت دوورەخیتەوە لەسەر پێچی. لەوە گرنگتر، لەوە مهمتر ئەوەیە تۆ تووشی ڕووداوی هاتوچۆ نابی. جگە لەوەیشە سزاکە ێزانی چەنە؟ 200,000 دینارە. ئەمڕۆ 200,000 کەم نییە. ئیسم بۆ خەرامەی 200,000 دەم، تۆ خۆت وات لە خۆت کرد. من بۆ لەو هەموو خەڵکە بەس ئەو دوو ئۆتۆمبیل هەردووکتان لە ئیشارەتان داوە. من ئەو کارێکە لێمدا سەوز بوو، تر دوای ئەوەش خۆی 3 سانیە، 4 سانیە، 3 سانیە تر هەیە لە دوای سەوز. هەیە، بەڵام ئەمە traffic light ەکە غەڵەت قبول ناکە، وا بەرمەجە کراوە، هیچ مەجالیتیان نییە. بۆ ئیشارەتتدا؟ وەڵا زەرد بوو بەخوا. تا ئێمە لێرەوە تا traffic light ەکە، لەوێش کامیرەم بۆ داناوە. traffic light ی ئەم دیو کە سەوز بێ، ئۆتۆماتیکین ئەو دیو سوورە، چونکەم دەر ئەمە نابێتە سەوزەگە ئەو دیو نەبێتە سوور. جگە لەوەی کامیرەمان داناوە، بە یارمەتی خۆت. زەرد بوو هاتم بەخۆ، بەخوا سوور نەبوو. کێشەی ئێمە کەس ناڵێ من سەرپێچیم کردووە، کەس ناڵێ سوور بوو، وایە ڕاستە، کەس دانی پێنانە. ئێمە کامیرە هەیە. خوایەت نازانم کە هاتم زەرد ناترسی بوو. لەسەر ژیانی خۆت؟ ئەو پیاوەی تەنیشتت لێرە دەزانیت لە پابەند نەبی بە traffic light یاخود ئیشارەتی پۆلیسی هاتچۆ، تووشی ڕووداوی هاتچۆ بی، ڕووداوەکەیش دڵتەزێ نەبێت. یعنی جار چەنەها جار خەڵکانێک تیای چوونە، یعنی تووشی کەمەندایی بووە یاخود گیانی لەدەست داوە. ئەزانی سزاکەی چەنە؟ غەرامەکەی؟ ناوە. 200,000 دینارە. 200,000 دینار ئمڕۆ کەم نییە بۆ نەختێ بۆ دوو خولەک. هذا شنو مخالفته؟ اشكرك سيدي، هذا عدم امتثال الاشارة الضوئية. عدم امتثال. اي، وحاليا راح نحاسبه. شلون عرفت هذا ما ممتثل او ضارب الاشارة؟ ما امتثل سيدي، عندنا احنا عدادات اكثر شيء بالاعلام الضوئية، فننتبه عليه، فاغلبيتهم ما ينتبه، راسا يطلع من عندنا. والعلامة والش اسمه هماتين ال traffic light عكسي، اذا من هنا احمر معناته من هناك اخضر. نعم سيدي، إيه، يعني أو هو بالعكس، إذا هو بالعكس اخضر أمس. من هناك. نعم ما سيدي. معناه انه مخالف. زين، شنو يؤدي اذا المخالفة ها شو تؤدي؟ سيدي، اكثر شيء حوادث يعني. حوادث مرورية. عندنا الحوادث. زين، ما يسوي لكم ارباك مثلا؟ إرباك. زخم؟ طبعا ارباك يعني، واكثر شيء انه عوائل يعني، خاصة وياه عندك طفل. طفل، طفل. طفل يعني زحمة. خلي يشوف شو يقول. السلام عليكم. عليكم السلام. شلوني برا؟ باشی. قولي اشارة دا مامۆستا گیان، ئەو مناڵە جوانت لەگەڵا. داوای لەسەر ئاخە ئەمە یاسایە، لێبردنی تیا نییە. دووەم، خوا نەخواسە تووشی ڕووداوی هاتچۆ بیت، ئاخە تۆ لێرە ڕاستەکەی تا قسەکانەوە. یعنی یەک خولەک یاخود دوو خولەک تأخیر ناکات، هەرچەند پەلەت بێت و ئیشت هەبێ. ڕاست. یعنی هیوادارم دوای ئەم سەرپێچی تر نەگبەست و هەموو شۆفێران، ئێمە ئیشمان ئەوەیە وەکو ڕاگەیاندن، حەزەکەین هەموو خەڵکان، هەموو شۆفێران پابند بن بە ڕێنمایی و یاسای هاتوچۆ بۆ ئەوەی دوور بنەوە لە سەرپێچی. ڕاست. ئەمە یەکی لە سەرپێچە زۆرەکانە کەوا ڕۆژانە ناو شاری کەرکوک تووشی ڕووداوی هاتوچۆ بن. ڕاست. ئۆتۆمبیلەکە لەو پێشە ڕاگرە، زەحمە نەبێ. سيدي، بالنسبة للأخ ما امتثل الإشارة الضوئية. إيه. يعني ضرب الإشارة. ضرب الإشارة بالعامية خلينا نقول. يعني هو من راح يضرب الإشارة ما راح يسبب لنا إرباك بالسير. مما يصير زخم يؤدي مروري. إلى الحادث. أيضا هو المواطن يعني خلي يكون عنده علم، يعني سائق المركبة الغرامة الإشارة الضوئية 200 ألف دينار. يعني هسه بهالوقت هذا 200 ألف مو قليل. ثانيا تفضل سيدي. هذا تاخذ حق غيرك. خلينا نروح نشوف المواطن، الله يساعده. الله يسلمك. شلونك؟ تقدر تنزل الجام؟ نعم. ايه. سبب المخالفة هاي شنو؟ يعني ليش ضربت الاشارة؟ الضوء الاخضر عالق وجيت مستعجل يعني على مود السير، يعني ما اسوي. الضوء الاخضر، صراحة الضوء الاخضر كان عالق؟ مو هاي كاميرا جاي تصور من هنا. لا، اصفر، الاصفر. لو ما ضارب الاشارة ما من حق اي منتسب او ضابط يحاسبك، بس احنا جاي منا نشوفك. العلامة عندنا globe عكسي او من هنا الاشارة من هنا. اذا تعلق عندنا خضرة منا معناته احمر منا، وعندنا كاميرا منا كم هسه صورتك. العفو سيدي، هو حتى لو المواطن يعني احتراما لنا يقول انا ما ضارب اشاره، احنا عندنا بالاشارة الضوئية من يطفي ما ال globe فيها الاخضر مجال. يشتغل هناك globe الاخضر مال المشاة مال العبور، هاي ما بيها يعني مجال. عكسية ما بيها مجال. اسمح لنا انت جالس ما تخاف على روحك، روح هذا اللي بصفك. والله يعني شو اقول لك، يعني المخالفة شو تحسبها؟ يعني تسبب ارباك بالشارع. زخم مروري وتاخذ حق غيرك. هسه هذا انت ال side ذاك هو حقه، من حقه يروح، انت اخذت حقه. فسببت تاخير بهذا ال side الثاني. عدا كل هذا في اغلب الاحيان تسبب حوادث مروريه، وتكون الحوادث المرورية مميته او خطره. نعم صحيح. في نفس الوقت تدري ايش قد غرامته؟ ايش قد؟ ايش قد غرامته؟ والله ما اعرف. يعني بعقلك ايش قد؟ 200,000 دينار غرامته. اليوم 200,000 دينار ترى مو قليله. لا احنا والله مو بالمناسبة مرور مو من يعني ما يحب، انا كضابط مرور ما احب اغرم اي احد. بارك بينما الله فيك. هذا قانون، من اشوفك انت تخالف انا مجبر اغرمك. بارك بس الله فيك. احاول انبهك اقول لك وانت سايق بارك أسرع الله على فيك. اجازه السوق بارك تعرف الله. المخالفة. بارك بدأت الله تخالف فيك. انا مجبر اغرمك. عليه تتخذ وياه مفوض عباس اجراءاتك اسمح لي جاسم، القانونية، بلا زحمة عليك. تاخذ وياه اجراءات قانونية. وەکو دەبینن بەڕێزان، وەکو دەبینن بەڕێزان، ئەم برادەرە، ئەم شۆفێرە یاخود ئەو شۆفێرانەی کەش عەینەن هەمان شێوە، هیچ کامیان دان بە سەرپێچێکی خۆی نادا، هەمووی ئەڵێ مخالف نیم، بەڵام ئێمە کامیرەمان داناوە. هەروەها traffic light ەکەی بەرامبەر عەکسیە، خۆتەزانی ئەگەر هاتوو هێڵی سەوز بوو لەم دی واتە لەو دی سوورە، یاخود سوور بوو لەم دی لەو دی سەوزە، هیچ غەڵەت قبول ناکە. لێرەدا بە هەموو شۆفێران ئەڵێم پابەندبوون بە traffic light زۆر گرنگە، لەبەرەوەی خۆ دوورەخەیتەوە لە مسائلەی قانونی و سزادانێکی زۆر. 200,000 ئیمڕۆ زۆرە بەڕاستی بۆ شۆفێرێکی تەکسی یاخود هەموو خەڵکێک 200,000 دینار زۆرە. هیوادارم هەموو خەڵکان پابند بن بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ بۆ ئەوەی دوور بنەوە لە سەرپێچی و هەروەها دوور بنەوە لە ڕووداوی هاتوچۆ. ئەم کاتت باش. چۆنی برا؟ باشی؟ بۆ لە ئیشارەتی سوورتدا؟ باوەڕی وڵا تێ بام بسوور. زانی سەوزە بەخوا، ئاگام لێ نەبوو، باوەڕی چۆن تێ ئاگا لێ نەبوو؟ باوەڕی تێ سێرم ئەوە کرد سەوز نەبەرزە. بەخوا. نێزگەی 3 مەترە. ناخ من سێرم کرد خەڵکەکە ڕووی کەس نەجوولایە لەم لاولا، بۆیە بەخوا من نەمزانی ئەجا نە تۆ سوورە. خەڵکە ڕوات ئەو کابرا خۆی لەبان عیمارە فرەدات، خۆ تۆ شێکی؟ نا، ببوورە تۆ بەخوا، نەبوو ئەو ئیجازەت خەڵکەکە هەیە؟ بەڵێ. واتە تو هەموو شتێک ئاگا لێیە لە یاسا و ڕێنمایی هاتوو ئاگای بەڵێ، لێ. وەڵڵا، بەس تعلیمات و هەموو شتێکە زانی. بەڵێ، ببوورە. ئەوە سەرپێچی یاخود نا؟ وەڵڵای ببوورە بەخوا، ئاگام لێ نەبوو، یعنی بەڕاستی ئاگام لێ نەبوو. من لەسەر traffic light ەوە سم ئەگەر خوا کەسی لێ نەبێ. کاک عباس وەرە ئیجراءاتی لەگەڵ کە با بڕۆین بۆ لای ئەو برادەری تر. الله يساعدك. الو سيد العزيز. حزام امان مضبوط. تسلم. ليش نضرب الاشارة؟ والله سيدي ما لحقت، صارت صفرة وعبرت وهي صارت، يعني مو قصدي شيء، بس شنو الدايس اللي هو شغله يعني قصد ولا مو قصد؟ هو اللي يضرب اشارة اذا قصد هو قصد. ما شفتها صدق. تتعرض اذا مرخصتك، اذا تعرضت الى حادث قصدك ولا مو قصدك انت المقصر. ويروح بها ناس ابرياء، يتضرر ماديا ومعنويا ونفسيا، عدا الارباك، عدا الازدحام، عدا حق العالم. السائد ذاك حقه يعني هو حسبوها علينا. شو نحسبك عليه؟ اكو اجراءات واكو قانون، اكو غرامة 200,000 دينار يا اخي. والله تدري لو ما سيدي تدري. ترى ضاعت بالتكمل اشارة، الله وكيل. ما يصير. هاي احنا جاي ننوه ونقول يا اخواننا السواق امتثلوا الاشارة الضوئية، امتثلوا الاشارة رجل المرور، اشوف الناس يوم على يوم جاي تخالف أكثر. والله سيدي ما أدري صايرة مواجهة. هسه المشكلة واحد من يروح يضرب الاشارة، البقية تجي ورا، يعني شنو الموضوع يعني؟ والله بس هذا ما مخالف. انا يحب مخالفة. هو ورا ذولا، انا عبالي والله ضاعت شلون بالتكمل. عبالك ال traffic light عالي ذاك وين اكو كهرباء وال globe احمر يبين بعد 50 متر يبين. صدق سيدي ما شفته. اخذ مستمسكات، اتخذ وياه اجراءات قانونية. شنو هاي الجقاره بيدك؟ تسوق وتدخن جقاير؟ جقارة شعلية بالسياق يا شلون؟ سيدي. تدري صايرة حوادث مروريه بسبب هاي الجقاره؟ توقع بحضنك. تشويك تنسى الدنيا وتنسى الشارع. صحيح. او تسوي اللي تسبب حادث مروري شلون؟ يعني انا ما جايب هذا الحكي كلام من جيبي يعني. صدق. من وراء حوادث مروريه جاي احكي لك. بلي. ليش ما شاد حزام؟ والله عوف الحزام، ليش ضربت الاشارة؟ ما ضربتها. ما ضربت. لا اخضر كان ما ضربتها. متاكد؟ انا لو ضاربها اقول لك اي ضاربها، انا غلطان العفو. راح اراويك الكاميرا، اوقف هسه راح اراويك الكاميرا، عندنا كاميرا هناك. إيه؟ حتى اراويك اياها شلون ما ضربت؟ لا ما ضربتها، ضربت الاشارة كان اخضر. اي طبعا صاحبك يقول لك لا 5 ثواني كان اخضر. وقف سيارتك قدام، وقف سيارتك قدام. ام كاتت باش. ماشي برا بۆ ئیشارەت دا. هەمووی دەرچوو بووم لە ئیشارەتەکە، سوورەکە مابوو برام. بەخوا سوور مابوو؟ نەبوو بە سوورەکە جارێ مابوو بە قوربان. ئەوە کابراش پرسە نەفەرم لەگەڵ مایە پرسیاری لێ بکە. ئەگە وەشە کابرا عارەبە پرسیاری لێ بکە، هیچ کێشەم نییە. ئەگەوە بێ بەخوا پێتەڵێم کسەر ڕاوەسیم بە قوربان. چێڵی من لە خزمەت شەم. ئەلەوێ کامیرەمان دانەوە ئەوە یەک. بەڵێ. traffic light ەکەی ئێرە گڵۆبی لێیە، ئەزانی کە لە ئیشارە دێت پێویست ناکات. کابرا بەس پرسیاری لێ بکە. پرسیار لێ یەکەم من دڵنیام لە پرسیارەکەی خۆم، بەڵام پرسیار لێ ئەڵێم بۆ. والله ئیشارەتم لێ نەدا، سەوز بوو خوا وەکی. بەس سوێن مەخۆ کەینە. والله سەوز بوو. تاکیدم. ئاخر من خۆم بینیم. traffic light ەکە لێرە و گڵۆبمانێ لەولا کامێرامانێ برا شیرینەکەم. سوێن مەخۆ گیانەکەم. بەس والله سەوز بوو خاڵۆ. ماڵێ والله. شلونك حجي؟ ليش ضربت الإشارة؟ والله صراحة ايه عندي لجنة ورايح متاخر انت وهاي ابو الاوباما نفس الوقت طلعتوا. إيه صح. هو يقول انا ما ضارب الاشارة، انت تقول احنا شفناكم ضربت الاشارة. لا حقيقة ضربناها. سبب مقنع ليش ضربت الاشارة؟ يا اشارة والله ما ادري ضاربها. يا اشارة؟ اي والله هي الاشارة الضوئية. والله شفت السيارات مشت ومشيت ولا ما امشي يعني. لا ليش مخلي الاشارة ضوئية؟ والله صحيح، بس شفت السيارات مشت قدامي ودقورنات الناس وراي مشيت. زين. إيه؟ ال side اللاخ حقهم هم يمشون يعني. إيه؟ التوقيت هذا حقك، انت تجاوزت على حقوق غير ناس، هاي وحده. نعم. مخالفته 200,000 دينار. صحيح. اثنين، ثلاثة اللي يسوي ارباك ويزخم بالشارع. نعم صحيح. عدا المخالفة مالته يتسبب بحوادث مروريه. والله صحيح. يعقل هاي؟ يعني اذا انتم ما تساعدون رجل مرور، رجل مرور وحده شو يسوي؟ والله صحيح. يعني بهاي الحالة لازم كل traffic light نخلينا 10 نعم. 12 مرور بس في سبيل ما يصير هالشيء. نعم صحيح. يصير؟ لا والله ما يصير. ئەم کاتت باش. چۆنی؟ بۆ لە ئیشارەتت دا؟ لە ئیشارەتم نەدا. کامیرەمانەی لێ تەسویر. لا من لە ئیشارەتم نەدا. کارمەندمانیش هەیە ئاز لەوەوە دێ بۆمان ئەم ئیشارەتی دا، هەروە جگە لە traffic light ەکە. نا لێم نەدا، بە هیچ جۆرێک لەگەڵ ئۆتۆمبیلەکانە ڕۆیشت. ئەزانم ئەوانە ئیشارەتیان دا، تویش لەگەڵیان ئیشارەت. نا من ئیشارە لە ئیشارەتم نەدا و بە هیچ جۆرێک. وەڵی ئەوەی ڕاستی بە گەیشتە ناوڕاست جادەکە، ئیتر ئەبوایە جادەکەمان غەڵق بکردایە، لە دوامانەوە سارە شەبوو هۆڕی لێدا مەجبور بین دەرچین. ئەنا عەمدەن نەبوو مەسەلەکە. ئەبێت تۆ بوەستی، تۆ خەزانی گڵۆبە زەردەکە، واتە ئیسا بێتە سوور. تێپەڕی بم جا بووە زەرد، خوا ئاگای لێیە. ئیترەوە شتێک ڕووی دا و دووبارە نابێتەوە ئینشاڵڵا. هەر حاڵ تۆ لە ئیشارەتت داوە، ئێمە کامیرەمانەیە، ئێمە هەروەها کارمەندمان هەیە لەوێ دامانەوە، خۆمانیش ئەلێرە سەرتانەکەین یەک بە یەک ئەوە تا خۆی دیارە ڕاستە. بەڕێزان لە کاتی تەسویری بەرنامەکەی ئمڕۆمان لەسەر ئیشارەتی traffic light ە، بەڵام ئەم سەرپێچیەمان دینی سوودفە تەبعەنەما سەریکەن ئۆپڵ جۆر ڤکترا تایبەت سێ چبارێکی لێداوە. ئەمە وەڵای نازان پیکەپ کەیش ئەم بارە هەڵناویە. ئەم کاتت باش، چۆنی؟ يلا اعطيني اجازه سنويا. بس اسالك سؤال يرحم والديك. تعال وقف هنا، وقف هنا. بس اسالك سؤال، هاي شنو بيك اب لو سيارة؟ لا والله سيارة. ادري شنو هاي محملها؟ اي والله على باب الله خاله، والله على باب الله. زين على باب الله انت مصلحتك، زين هاي ما تخاف تتعرض لحادث مرور والله وقع بالشارع تاذي غيرك؟ شاده زين. شنو يعني؟ ما تشتري لك بيك اب وتخلص الموضوع؟ والله لو عندي فلوس بيك اب ما اشتري. وليش اخوي؟ لو عندي فلوس بيك اب والله اشتري. يعني إيه والله. يا اما ما عندك فلوس. زين انت هسه بس اسالك سؤال، هاي شنو هاي؟ هاي المرآة اللي بالنص. اي تقدر تشوف الخلف خلف السيارة؟ لا تعال تعال. لا والله شوف الكارتونات ولا تقاوم بۆ تەسویرکە سەیریکەن ئەوە بە هیچ شێوەیە ئاوێنەی ناوڕاست پشتەوە نابینێت، جگە لەوە ئەم بارەی لێداوە بار پیکاپ کە هیچ نییە. ئەمە هذا چەند متر؟ 6. كم متر؟ 6. 6 امتار وخليه على سيارتك، يعني ها اطول من سيارتك. ما يصير يا اخي، هذا تجاوز على حقوق الغير. والله صحيح. عدا المخالفة المرورية. لا والله صحيح، وياك انا والله وياك، شو تقول انا ما اعترض على الكلام، بس احنا طالعين على باب الله، الله يشهد. نعم. وهذا الشيء ما عند غير شيء اقول له. بەڕێزان لەم حاڵەتە ڕۆژانە ناو شاری کەرکک هەیە، ئەمە یەکەم حاڵەت نییە و ئاخر حاڵەتی نییە، بەڵام من لە ڕێی ئەم کەناڵەوە لە ڕێی ئەم بەرنمەیەوە هیوادارم هەموو شۆفێران دوورکەونەوە لەو جۆرە سەرپێچیە، لەبەر ئەوەی ئەمە ئەبێتە هۆی ڕووداوی هاتوچۆ، زەرەرمەندی هاوڵاتی بێخەتا و بێگوناح. ئەمە پیکاب نییە برا، ئەمە سارێکی تایبەتە، ئەوە ناکرێ بەو شێوەیە تۆ بارت لێداوە. گەورەترین سەرپێچیە بەڕاستی. ئێمە ئیستا وەکو ئیجراعاتی یاسایی سزایە دەین، جگە لە سزادانی ئەیبەین بۆ حجز. ئەم کاتت باش. سەرچاو. چۆنی؟ باشم لە خوا بەزای. ئەو بارە چییە؟ وەڵی ئیشم نییە بەخوا. چەند مەترە؟ 6 مەترە. ئەزانین مخالفە. سیارەکە 5 مەترە. 5 4.5. باش. ئەو سەرپێچی یاخود نا؟ ڕاستە وایە. باشە بۆ؟ وەڵی ئیشم نییە. بەخوا کاسبە. بەخوا کرێچیشم نیمە. خەینا برا. وەڵا نیمە. بەخوا نیمە. بیفرۆشە پیکابێ بکڕە کاک. وەڵی دوکانێ بکەوە. دەسم کورتە نیمە. ئیشێ تر بکە برا شیرینە. بەخوا ناکرێتەوە. ڕاستە ها خۆتانە دەسم کورتە بەخوا نیمە. ئەوە تۆ تەجاوزەکەیتە سەر. ڕاستە وایە وایە. حەق و حقوقی خەڵکانی چیکە برا. ڕاستەکەی وایە. ئەبێیتە حەق خۆتانە حەق قانونە. ڕووداوی هاتوچۆ. مەمنونم مەمنونم حەق خۆتانە. ئەوە لە ڕێ بکەوێتەوە چی؟ ئەگەر تۆ سەریع بیت ئەوە لەسەر ئۆتۆمبیلەکەت بکەوێت چییە بێت؟ ڕاستەکەی خۆتانە. يعني سبب ليش ضربت الإشارة؟ وياش طفل رضيع، يعني طفل ايش قد عمره؟ 3 اشهر. زين. إيه مستعجل على موداي. زين اذا تعرضت لحادث لا سامح الله هذا الطفل شو يصير بيه؟ ما إيه فكرتي؟ صح. صحيح؟ اي صح. يعني هاي المخالفة اللي هي الناس عادة تخالف ما تفكر عواقبها شنو. يعني اذا لا سامح الله تعرضت لحادث هذا طفلك يجوز. اي صح كلامك. صحيح ولا؟ صح. لو تنتظرين دقيقة أو دقيقتين أو دقيقة ونص كلش كلش. ما اتحمل، ما عندي صبر. ما يصير، ما عندي صبر، ما يصير، انت هسه مخالفة يعني. اي صح والله كلامك. اللي نتمناه من عندكم ومن كل السواق ان يلتزمون بالانظمه والقوانين المرورية حرصا منا الكم في سبيل لا تعرضون لحوادث مروريه. ان شاء الله. بقرعان بدو او روشن او افرد روي مش روشتي. اي منارت لقلا يا نا عائلة لقلا. والله بو دايري نيرنين بخوي. ئێ باش ئەگەر تووشی ڕووداوی هاتووە بی چۆن ئەو مناڵانە چۆن ئەو هەموو خەڵکیت ناو ئۆتۆمبیلەکە تا تۆ ئەگەر لەسەر ژیانی خۆت ناترسی ئەوانە چۆن؟ ئەکرێ؟ سلام علیکم. سلام سەرچاوەکە. چۆنی؟ قوربانت بەڕێز. بۆ ئیشارەتت دا؟ بەو خوایە خەتای ئەو ئافرەتە بوو. ئێ. ئەمە نە خاوە خاوی کرد، ئەمە نە هۆنیش لێرە هەر خاوە خاوی کرد هەر مەجالی نەدا. باش. تەنها ئەوە نەبوو مەجالی نەدا. مەجالی دا بێت تۆ ئیشارەت دەی؟ نەو وەڵی باوکم غەڵەت. ڕاستیت ناوێ؟ وەڵا غەڵەت. أما أول وآخر فيك غلط. ليش ضربت الإشارة؟ ما قصدت يعني صار غلط عندي انه ازدحام وهاي التقاطع الحاطين الجزرات البرتقاليه هاي العواميد كلش مخربطه. يعني طلعتي التقصير من عندنا. مو قصدي بس يعني لو هسه هاي شعله، هسه شعله هاي هذاك مسوين مسار طريق الغير سايد. اعرف بس مرات يصير ضغط من هناك. ما شعله الضغط، هاي traffic light عالي العمود ايش طوله؟ مو غلط ما تمسحين ايدك ما يصير. والله انا اقول لك لا تقول لي قبل لا تقول لي ما ضربت، احنا اسف شفتك انا بعيني ما حد قال لي. انا اقول لك يلا تحولت على الاصفر. الله. الثلاث ثواني الاصفر. هسه مو قلت لك انا قبل لا شفتك اعرف. ايه. تحولت على اصفر 3 ثواني واني لين بنزيني على احتياط مستعجل وعندي خط وضربت الاشارة على مود هاي الله شاهد. زين اذا تعرضت الحادث هذا، تعرضت الحادث. اي نعم. تاخيرك هذا الدقيقة والدقيقتين ايش راح يصير تاخيرك؟ مو يصير ساعة وساعتين؟ والله صحيح. يجوز هاي سيارتك ما تتصلح بشهر اسبوع اسبوعين. انا اتحمل الغلط والاذيه راح. تدري ايش قد غرامته؟ ما اعرف والله. شو ما تعرف؟ سايق تاكسي شو ما تعرف؟ غرامة عدم امتثال اشارة رجل مرور او اشارة ضوئية ايش قد؟ 200,000 دينار. هاليوم 200,000 دينار قليله قول لي؟ لا والله. يعني ليش الناس هاي تخالف يعني؟ والله سيدي انا اعتذر يعني. تعتذر على شنو تعتذر؟ على مود هاي شو اسمه قلت لك هذا السبب مال الاشارة، وكانت ثلاث يعني اخر الاصفر. هذا الكلام ما يفيدك. انت ضربت الاشارة، وقف سيارتك ولا اشارة ده. والله لبزاني بابيلا حتى قش معي. شلون لبزاني؟ بقرعه لبزاني. شلون بالا لبزاني؟ لبزاني اشارة. لا بخوا. لبزاني بود صوز دماغ. بخوا لبزاني جنا خومي بولي هذا من قانون تاسع. لە 2016 سیارە پێ غەرامەیەکم چەنە غەرامەکە زای چەنە؟ ئەزام غەرامەکەی بەڵێ. چەنە؟ غەرامەکەی وەڵی نازانم 50 60 چەنە. جا 60 200,000 دینارە غەرامە. 200,000. پابەندنەبوون بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ هۆی سەرەکی ڕووداوی هاتوچۆیە. لێرەدا دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان، تا دیدارێکی تر بە خواتان دەسپێرم، خواتان لەگەڵ.